ناوم هێرین سامەدینا پەیمانگەی هونەرە جوانەکانم تەواو کردیا ماوەی 3 ساڵە تەواو کردیا ئێرەکانە ئیشێکی دیواربەندی بەشداریمان کردو خۆبەخشانە کە بە سەرپەرشتی پەیمانگەی هونەرە جوانەکانی کۆیا سەرپەرشتی دەکات و زۆر سیمایەکی جوانتر بەخشێتە شاری کۆیا زۆر جوانکردنی شارەکە کە ئێرە قەبرستانی شەهیدانە دیواری قەبرستانی شەهیدان دیوارەکە زۆر بێڕەنگ و جوانێکی هیچ ئەوتۆی پێوە دیار نەبوو ئێستاش هەستاوین بە دروستکردنی ئەم ڕەنگانە بە کۆمەڵێک شێوەکاری شاری کۆیە دوو جۆر گوڵی تێدا هاتیە کە دوو جۆر گوڵەکەش زیاتر لە بەرزی بەهاران هەیە گوڵە حاجیر و گوڵە بەیبوون کە ئەو دوو جۆرە گوڵەش هەردوو هێمایەکی جوان دەبەخشێتە شاری کۆیە مشێوە کاردابان و هەستاوین بە نۆژەنکردنەوەی یانیش بە ڕێخستنی ئەم دیوارە گۆڕستانی شەهیدان کە ئەم دیوارە پەیمانگەی هونەرە جوانەکانی شاری کۆیە هەستاوە بە سەرپەرشتی ئەم ئیشە دەکات ئەم دیوارە پێشتر ئەگەر سەیرمان کردبێ لەوانەیە بەشێکی زۆرمان ئەزیزێکمان لەژێر خاکدا بێ کاتێککە دێنی ئێرەکانە تەماشا دەکەین تەنها دیوارێکی ئەستور لە پشتی ئەو دیوارەوە کۆمەڵێک خەم کۆمەڵێک ئازار هەیە کۆمەڵێک شت هەیە لە پشتی ئەم دیوارەوە بەڵام هەر کاتێک کەسێک دەتی ئێرەکانە تەماشا دەکە ئەم دیوارە نۆژەنکراوەتەوە هەستێکی زۆر تایبەتی هەیە بۆوی کەمێک لەو خەم و ئازارێکە هەیەی کەممان کردوێت ئێمەش هیوادارین بۆم دیوارەکە ڕنگمان کردووە پێکاتوە لە ڕەنگەکان ڕەنگی شین کە ڕەنگی ئارامیە و ڕەنگی کەسێک کە بۆ تەندروستی چاوەکان باشە هەست دەکەین کەمێک بەو ڕەنگانە توانی بێتمان برینی ئەو کەسانەما کەم کردبێتەوە کاتێک دێن لێرەکانە سەردانی ئازیزەکانیان دەکەن خۆی ئەگەر بینە سەر وەکو هونەری تەماشای دیوارەکانیش بکەین دیوارەکانیش تابلۆیەکە کە ئێمە دەیبینین کاتێک لەسەر دیوارەکان دەتوانین هەندێک جار هەیە شتی زۆر جوانی لێ دەنووسرێت بەڵام هەر شتێکی لێ بنووسرێت بەڕاستی ئەوە هیچ جێگەی دەستخۆشی نییە چونکە دیوارەکان لە هەمان کات دەموچی گشتینە موچی تایبەتی نییە ئمە بتوانین ژینگەی شارەکە پیس بکەین و تێکی بدەین دەتوانین دیوارەکان بۆ ڕەنگکردن بەکاربێ بۆ هەر شتێکی هونەری تێدا بەکاربێ نەوەک تەنها هەندێک قسەی نەشیا و هەندێک لایانی دیکە بەکاربێ هیوادارم ئەم دیاری دەنەمینێت تاکە دیوارەکان ئەگەر بکرێ بۆ جوانکردنی سیمای شارەکان بە ڕەنگەکانیان بە هونەری پڕ بکرێنەوە نەک بە هەندێک قسەی ناشرین و یان بە هەندێک لایانی دیکە دەستان خۆش بێ زۆر سپاسیان بۆ دەکەم زۆر سپاس پەیمانگەی هونەرە جوانەکان دەکەم کە هەستاوە بە سەرپەرشتکردنی ئەو ئیشە هەڵبەتە هەر شتێک کە لە کۆیە بکرێ و هەر ئیشەکە بۆ کۆیە بکرێ بەڕاستی ئێمە کە بە خۆبەخشانەیش بیکەین بە ئەرکێکی سەرشانمانی دەزانین لەبەرەوەی ڕەنگکردنی شارەکانمان بەڕاستی ئەرچی ئێمەیە جوانکردنی سیمای شارەکانمان ئەرچی ئێمەیە لە کۆتاییدا هەموو لەو شارە دەژین پێویستە هەموو قسەی بکەین دەشتان ساف بێ کارەکەتان زۆر پیرۆز